استودیو کراوی کوردستان بو سوار نیو پیشانگای نیو دولتی هولیر بو کتب زاره چی دیکا لگل اوی خوشویز دبین ام زاریان میوانی چی عزیز من لگل اویش برئیس مامستا علی باپیر امری امیری کومل اسلامی سلاوی خواد لبت مامستا سلاوی خواد لیوش بید که کندرین زور سپاس سپاس دکم پیشانگا که چون بینی بلا ماشالله قلب آلخا و بزور شخروش گرم و گره یعنی لاستی پیش بینی اوه دبو که امسال بمشي ويبيت يان دتوانم بزور شي ديكو برسيار اللي بكم جوازي تسيبو الى قال صالاني بيشو من صالانا هر هاتوم اروا روجي سي مشوارم اوانا امصال هذا كم لصالاني دي يا رنگ كاتكي و ابو قلب الاخترا بزور خوشترا و بيش بيني دكراك لدواي قيراني ابوري و مشكم بونو و واردات کم بونه ول هریمی کردستان دا بازار کن بگشتی بته بد بازاری کتیه بیش کدیاره آوانه خوانرن کتیه دخوانه وزیاتر چینی خوارترن آوانه راستی دا که کمتر مشغولن با کوکر نوی سروتو سامانو کارو کسبتو آوانه آوانه امکانیتی مادیان کمتر واسه آوران دکه که بازار که با گرم و گریه نبی بلام با من جای دلخوشی براسی که آوایه و من لیره و دموی که دست خوشی بکم لحکومتی هریم که سالانه حالا سی بکرنوی او پیشانگایه پیمو او کومالگانی که زیادتر دخوین نوا دا گنجی تاککان یعنی هوشیارتر بن و کومالگای اک تاککانی هوشیارتر بن برچاور رونتر دبن لجیانی سیاسیان، لجیانی کمالاتیان، لکوی حلسو کوتو چالاچکانیان دا من چون بزرگ لولاتان بداخ و دلم ببراورد لگل ولاتانی روش آوا که من زور به ولاتانی روش آوا بینی و خلقی ام ولاتانی ایم و تب هریم و عراق و ولاتانی دیگه شو ریجه خوینو زور خوارتره هر بویش تماشا دکه اوان لزور بی لاین و رهنده کانی جانی انده لپیشترن لبروی عقل خوان زیادتر بکار دینن هوشی خوان زیادتر بکار دینن و جولهی پیدا کن پیم واقع کوملگای زیندو کوملگای که هوشی تاکه کانی عقلی تاکه کانی جوله و تر بی بکار تر بی بله با امسال هیچ برهمت هیه لم پیشنگایا بله کوملگ برهمی تازم هیه لیار المسینگی تفسیر دان دراون من لوانی به برآور لگال پار شش حاوی برهمی تازم ایش اگر لوانه بیکنواهی اسلامی لانیوان وحی واقع دا کتابی کمی اومد سعی کتابی دومیشی برای وی لوانی بیانی میام گذاوا کتابی چی دیکم برکله چی کارو سالاتی حلوی است کنم کلا سالی 1960 کوتاین 1970 داره کتابی چی دیکم سوزی نتوانی و بیرون ناسیونالیزم شاپی شوارمی و دو سکته بی دیکشم که پیشتر شاب کراون است لام پیشانگه عرض کراون لام سینگی تفسیر هندی لکته بکنیشم دیاره ل دارالحکمه که لندن بلی مرکز کیلویه لیر ل دارالحکمه عرض کراون بلام با عربی بله که هات یعنی پیشانگه کوه بینیم که بدوای دگری سری پیشانگا که دکی لیمبو وقتی اون دل لیمبو مراق بزنم بدوي چی داد دگرایت آیاش دیچی دیاری کراو هبو سرتاوی کبو که بدوي داد دگرایت دست کوت پیشتر من دو سه برام ناربون براسی بوی که پیوز نکه همو همو دارم نشرکان ببینم وقتا کم هند دنیا بر دوام میوانو شکارو کوبنو آن منه دام سه شو برام ناربون شتکانیان بو بن ملاکر بوم جا او دو سیبری ناربوم من تو مشتکان تان بود بن ملو کردم تو بالان رنگ نزدن بن ملو یعنی چی؟ یعنی دست نشان کردن. ادی مشتکانی بود دست نشان کردم لاتشان دارم نشده. لحش نوده یکیان. دکتری که چیم زن اوی که بن ملو کرده اون سیم. ابله اره ولی ولی من همش تیک دخویان موفق که هندریان. لروی سیاسی لروی کمال ناسی لروی میجویی لروی یارزان استکانی شریعت من لهم روی که ودم یه بزنم
خەڵکی عالمانی چۆن تەماشای ئیسلام دەکا بەتایبەت کتێبی ڕۆژ ئاواییەکان کە پێم وایە زۆر لە خەڵکی ئێرە واتە لە عالمانیەکانی ئێرە قوڵتر تەماشا دەکەن و پێم وایە بە ئینسافترن من کتێبی ڕۆژاواییەکان مەسەنی چێلانە مایکل کۆک کتێبێکیم هێنا پێم وایە ئەوان قوڵتر دەچنە نێو باس و بابەتەکان و بە ئینسافتریشن واتە بە قەناعەت هێنانی پێش بیرکردنەوە تەماشای شت ناکەن تەماشا دەکەم کە دیڕاستی لایەنێکی ئیسلام دەکا ئەوە نییە بڵێ قەناعەت هێنانی پێش بیرکردنەوە لەبەرو کە خۆی بە لیبرالی دەزانیا بخۆی بە عالمانی دەزانێ هەر بۆچوونێکی نایارانەی هەبێ دەش بە ئیسلام بەڵکو بە ئینسافەوە دەڵێ بۆیەنە ئێستا کتێبێکی ئەو مایکل کۆک تەماشام کرد دەڵێ بۆچی لە نێو هەموو ئاینەکاندا هەر ئیسلام دەتوانێ لەگەڵ هەموو چاخ و سەردەمەکاندا شتی تازەی پێبێ و بگونجێ و خۆی بگونجێنێ مامۆستا باسی ئەوت کرد کە جگەل لە کتێبی ئیسلامیەکان کۆمەڵێک سەرچاوی دیکەش کتێبی دیکەش دەخوێنمەوە ئەمە ئەم شتێکی بیرهێنامەوە ئەمساڵ وەزارەتی ڕۆشنبیری کۆمەڵێک کتێبی قەدەغە کرد بەهۆی ئەوەی کە بیری تونڕەوی بڵاو دەکەنەوە سەبارەت بەمە ئێوە هەڵوێستان چی دەبێت چە قسەیەکتان هێرا من کتێبێکم هەیە بە ناوی هەڵوەشانەوە و پەڕژیری بە کوردی ئێستا چاپی دووەمی لە ژێر چاپە ئەو کتێبە دوو جار بە عەرەبیش چاپ کراوە چاپێکی لە لەندەن چاپێکی لە قاهیرە بە ناوی نەقد و تەتەڕف و دەحض و ئەفکاری متتەڕفین هەڵوەشانەوەی پەرژیری و پوچەڵکردنەوەی بیرۆکەی پەرژیران و ئەو کتێبە تەرجەمەی فارسیش کراوە و تەرجەمەی تورکیش دەکرێت و تەرجەمەی ئینگلیزیش کراوە بەڵام جارێ بڵاو نەبووتەوە من پێم وایە کە باشترین چارەسەر بۆ پەرگیری ئەوەیە کە ئێمە حەسانە و مەناعە بدەینە گەنجەکانمان ئەویش ئەوەیە چاک لە ئیسلام حاڵی بن بەو شێوە کە خوا سوبحانە و تەعالی لە قورئان و سوننەتدا ئیسلامی عەرز تەڕح کرد و ئاوا گەنجەکانمان لە ئیسلام حاڵی بن من زۆر جار گوتوومە وەکو چۆن کانیەک سەرچاوەیەکی ئاو ئەگەر لێی نەگەڕای بە شێوەی ئاسایی هەڵقوڵێ بە شێوەی نا ئاسایی هەڵدەقوڵێ تینویەتی شەیدایی مرۆڤ بۆ خواناسی و بۆ دینداری شتێکی فیلترە شتێکی زکماکە لە قوڵایی هەست و نەستی مرۆڤدا ئەگەر بە شێوەیەکی ڕەوا و بە شێوەیەکی ڕێک و دروست ئەو هەستە تێر نەکرا بە شێوەیەکی نادروست و بە قاچاغە ڕێیاندا خەڵک دەتوان هەوڵدا ئەو هەستەی خۆی تێرکا و من پێم وایە زۆربەی سەر لە شێوانی گەنجەکان لێرەوە دێ و من لەو کتێبەدا کە ئاماژەم پێدا هەڵوەشانەوەی پەرگیری باسم کردووە کە پێویستە ئێمە ڕێگە بدەین بە تەوژمی ئیسلامی هاوسنگ کە مخاتەبەی عەقڵ و دڵ و دەروونی خەڵک دەکا تاکو تەوژمی پەرگیرانەی ئیسلامی سەر هەڵنەدا و پێویستە ئێمە حرمەت و ڕێز و بەها بگێڕینەوە بۆ دامەزراوە ڕسمیەکان تاکو گەنجەکانمان لەبەر بێ ئیعتیمادی و لەبێ بێ متمانەی بەو دامەزراوە ڕسمیانە چ ئەگەر وەزارەتی ئەو قافە ئەگەر لێکێتی زانایانە ئەگەر لیژنی فتوایە ئەگەر هەرچی هەیە پەنانە باتە بەر قاچاغڕەیەک و نامیلکەی فتۆپیک کۆپیکراو یا بەتابەتی ئێستا کە سۆسیال میدیا هەیە بە دوکمەیەک دەستی دەگاتە هەموو شتێک بڵێ مامۆستا هەرچەندە ئێرە پێشانگایە کە تۆ هاتووی سەروبەر لەگەڵ کتێب بکەیت و ئەو سەرچاوانەی کە خۆت دەویست بەڵام ناکرێت تۆ ببین من باسی سیاست لەگەڵ نەکەم ئەگە دەرفەتم لێ دەمەوێت یەک دوو پرسیارت لەم بارەوە لێ بکەم ئەویش ئەنجامەکانی هەڵبژاردن چۆن دەبینیت بەداخەوە کە ئەنجامەکانی هەڵبژاردن لەبەرەوە کە ساختەکاری تێدا بوو بەگشتی دڵخۆشکەر نەبوون بۆ خەڵک کە بەڕاستی ئەوەش من بەر لەوەی وەکو ڕەخنەگرێک لە مواقعە تەماشای بکەم تەماشای کۆی بەرژەوەندی هەرێمەکەمان دەکەم تۆ تەماشا بکە کاکە هەندرێن بە هەموو حیسابان ڕێژەی بەشداربوونی خەڵک لە هەڵبژاردنەکاندا بە بۆ چوون ئێمە لە 140 تێنەپەڕیوە پێمان وایە بە تەزویر گەیاندراوەتە 160 و لە هێندێک شوێن 150 بە پشتەوە هەر چۆنێکی بێ هەرکەمە ئەمە بۆ لە ڕاستیدا وەڵامەکەی ئەوەیە کە خەڵک متمانەی نەماوە بۆ کە ئالوگۆری دەسەڵات کا بە شێوەی ئاشتیان لە ڕێی دەنگدانەوە لە ڕێی سندوقەکانی دەنگدانەوە بۆی ئەمە پێویستە بەر لەوەی بیر لە کەسبی حیزبی بکەینەوە
چەند کورسیەک زیاد کەین، چەند دەنجێک زیاد کەین، بیر لەوە بکەینەوە کە ئەم هەرێمە یاعتیباری زیاتر دانەبەزێ، شکۆی زیاتر نەشتێ و هاوڵاتیانی ئەم هەرێمە زیاتر بێمتمانە نەبن بە سندوقەکانی دەنگدان و بە پەنابردنە بەر ئیرادەی خەڵک. چکە کاتێک کە خەڵک لەو ڕێوە نائومێد دەبێ بیر لە شی دیکە دەکاتەوە. جا بەداخەوە هەرچەندە ئێستا هەر دیارە کۆمیسیۆن هەڵبژاردە هەر لە مشت و مڕدان هەر تەنیا ئەنجام بەرایەکان ڕاگەیندراون سەفا پانزەی هێڵدراوەتەوە. بەڵام ئێمەش دیارە هەر چاوەڕێ دەکەم زانی داخ دو بڕیاری کۆمیسیۆن چی دەبێت؟ ئێستا کە ئەو بڕیارە بەراییەکانی کە دراون ئێوە زیاتان کردووە لە چاو هەڵبژاردنەکانی پێشەوە، ئەمە چۆن بوو؟ بۆ کاری ئەم زیادکردنە چی بوو کە لە هەڵبژاردنەوە بەدەستانێت؟ دەتوانم بڵێم کوردواری خۆمان دەڵن چ بچێنی ئەوە دەدووریەوە، یانی بەڕاستی ئمە نەک بۆ ئەم هەڵبژارنی کوردستان بۆ هی بەغداش جی خۆی بکەمە زیاد بکەین، بەڵام پێم وایە لەوێ لە ڕێی ئەو دەنگدانی ئەلکترۆنی زوڵمێکی گەورەیان لێ کردی. ئەگەر ناخۆ خەڵکی لێرە دەنگی پێداوین و کاتە شەر دەنگی پێداوین بۆ ئەمنە ئەو دوو کورسی ئەوێ پێما بێ کە لە چوار زیاترنەوە بێ کەمتر نەبووە. بەرحاڵ هۆکارەکەی ئەوەیە کە ئێمە وەکو کۆمەڵ ئیسلامی دیارە خەڵک و جەماوەر متمانەی بە ئێمە زیاد بۆ کەم نەبووە و بەڵام من تەماشای ئەوە ناکەم بەڕاستی کاکەندرێن، وڵا ئێمە کورسێک یا دوو کورسی زیاد دەکەین، خەڵکی دیکە کورسەکانی بۆتەوە نیوە. من تەماشا ئەوە دەکەم کە پرۆسەی دەنگدان و پرۆسەی هەڵبژاردن لەم هەرێمە زیاتر نیشانی پرسیاری نەکەوێتە سەر خەڵکەکەمان ناومێد نەبێ، خەڵکەکەمان بێمتمانە نەبێ. ئەگەر من تۆزێک زیاد دەکەم و ئەوی دیکە دەبێت تۆ نیوە، هیچ هێندێک کەم زیاد دەکا و هێندێک کەم دەکا، من پێم وایە ئەوە نابێ بیر لە وشتانە بکەینەوە. ئەگەر سەبارەت بە حکوومەت حکوومەتی هەرێمی کوردستان حکوومەتی نوێ قسە بکەین، ئێوە بەشداریتان دەبێت لە پێکهێنانی حکوومەتدا؟ ئەمە وەکو عەرەب دەڵێن هذا حەدیث سابق لئەوانه، ئەمە بە تلێی گەڕێن بۆ کاتی خۆی بزانین چۆن دەبێ چۆن نابێ. ینی بەو پێش بینی کە ئێوە هەتانە بەو ممارەسە لە نێو سیاستدا کە هەتانە، ئایا ئەوەی کە دەتوانن تەسەوەڕی بکەن پێتان چۆن دەبێت ئەگەر بێت و بەشداری بکەن و ئەگەر بەشداری نەکەن چۆن دەبێت؟ بڕوا بکە کە کەندرێن ئێمە چ بەشداری بکەین چ بەشداری نەکەین، کە وەکو گوتم بەشداریکردن و نەکردنەکە تەنیا پێویستیش نییە بە ئیرادەی ئێمەوە، خۆت دەزانی بەشێکی پێویستە بە ئیرادەی ئێمە و بەشێکیشی پێویستە بە ئیرادەی بەرامبەرەکانەوە. بەڵام ئێمە ئەوە لێ دەگەڕین بۆ دوایی کەش و هەوای سیاسی بزانی چۆن دەبێت. بەڵام ئێمە بەشدار بین و بەشدار نەبین گرنگەوەیە دەمانەوێت کە هەم پەرلەمان کە دوایی دەکەوێتە کار پەرلەمانێکی کارابێ بەپڕشت بێ و جێ متمانەی خەڵکو جەماوەر بێ و چاوێکی ورد بێ بەسەر حکوومەتەوە و هەم حکوومەتیش حکوومەتی هەموو لایەک بێ دەستی حیزب و شەخص و ئەوانەی لێ بەبڕدرێ و فیعلەن حکوومەتی هەموو هاوڵاتیان زۆر باشە حکوومەتێک بێ فیعلەن بەدامەزراوە بوون تێیدا پێوەەر بێ یاسا تێیدا سەروەەر بێ مرۆڤ بوون و هاوڵاتی بوون بە پێوەەر بگرێ بۆ مامەڵەکردن لەگەڵ خەڵکدا. بڵێ مامۆستا، ینی پێ دوایە پێکهێنانی حکوومەتی داهاتوو چۆن بێت؟ جۆرێک بێت مەسەلەن تۆ لە شوێنی خۆتەوە پرۆژەیەکت هەبێت بۆ ئەم حکوومەتە کە حکوومەتێکی تۆکمە و باش بێت، پێشنیارت چ دەبێت بۆ حکوومەتی داهات؟ یعنی ئەگەر گوێم لێبگیرێ من دەڵێم با حکوومەتێک بێ کە دەرس و پەند وەربگرێت لە هەڵەی حکوومەتەکانی پێشوو. حکوومەتەکانی پێش و کابینەکانی پێش و ناڵم هەموو شتێکیان سەلبی بووە، چاکەشیان بووە. با تەماشا بکەن چاکەکانی کابینەکانی پێش و چی بوون زیادەی بخەنە سەرێ، کە بۆ کوڕیەکان چی بوون، چ شتێک بۆ کە خەڵکی نیگەران کردووە، با دەرس و پەندیان لێوەبگیرێ. بە من پێم وایە گەر لە حکوومەت بگەڕێن حکوومەتایەتی بکە حیزب لێی گەڕێ وشتی بچووکتر لە حیزب لێی گەڕێ، بەڕاستی مە خەڵکمان هەیە کە لە ئاستی سەرۆک وەزیران کە کاتی خۆی بوون کابینەی ویزاری و لە خوار وەزیرەکانەوە خەڵکمان هەیە، خەڵکی پرۆفیشنال و خەڵکی دڵسۆز بۆ ئەم وڵاتە و خەڵکی لە کارزان و شارەزا. بەڵام گرنگەوەی کە دەستیان ئاوەڵا بێ و دەستیان کراوە بێ و هەیمەنەی حیزب و شەخصیان بەسەرەوە نەبێ، ئەوەی بەلای منەوە گرنگە ئەوەیە و یاسا سەروەر بێ و مرۆڤ بوون و هاوڵاتی بوون بە پێوەرگیری بۆ مامەڵەگەڵ خەڵکدا نەک ئینتیمای حیزبی و وەکو گوتم کارەکان بەدامەزراوە بن و کەس دەستیان تێنەخا
کەس دەست نەخاتە کارەکانی حکوومەتەوە حکوومەت سەری لێ بشێوێ نەزانێ بە قسەی کۆمیتە و مەڵبەند و لق و ناوچە بکە یا بە قسەی ئەو نیزام داخلی بکە کە لە بەردەستیدایە بە قسەی لەوائح و بڕیارەکان بکە کە وەزارەتەکە بۆی پێشکەشەکە یاخو لەسەر شتی بەسەر دا ئیملا دەکرێت بە قسەی ئەویان بکە بڵێ ئەگەر بین باسی حکوومەتی عراق بکەین چۆن دەڕوانیتە حکوومەتی عراق باشە چ بکرێت چی بۆ کورد باشە لە حکوومەتی عراقدا بۆی بەو شێوازێک کە تێیدا بەشدار بێت حکوومەتی عراق جارێ خەریکن من ئەو کاگ عادل عەبدولمەهدی دەناسم پێم وایە فیعلەن پیاوێکی بێلایەنە نازانم دوای چۆن دەبێ بەڵام مادام هەمووشیان لەسەری پێکاتون وا پێدەچێ پیاوێکی بێلایەن بێ و خۆی بەلایەکدا نەخستووە و پێم وایە کە سەرۆکی حکوومەت چ لە بەغدا بێت چ لە هەرێم بێ دەبێ بێلایەن بێ بەڕاستی دەبێت لە کەوری حیزب و تایفە و مەزهەب و ئەوانە بێتە دەرێ و لیشی گەڕن دەستی ئاوەڵا بێ و ئامادە بێت خەڵچێک لە خۆی تووڕەکە کە چاویان لەوەیە بەرژەوەندی ناشەرئی خۆیان بەهۆی ئەوە دابینکەن و خی پەروەردگار و خەڵک لە خۆی ڕازیکە ئومێدم وایە کە عەبدولمەهدی بتوانێ کابینەیەکی وا پێک بێنێ کە فیعلەن هەموو عراقەکەن ماف و ئازادیەکانی خۆیانی تێدا ببینەوە بەنسبەت هەرێمی کوردستانیشەوە بەداخە و من پێم خۆش بوو کە ئێمە وەکو تیمێک لەگەڵ حکوومەتی نێوەندیدا قسە بکەین بەڵام جارێت تا ئێستا ئەوە مەیسەر نەبووە بەڵکو لە داهاتوودا ئەومان بۆ مەیسەر بێ بە تاکید هەوڵشتانداوە بۆ ئەومە هەوڵەکە بە ئێمە نادرێگە نامە ئیستعدادمان هەیە بەڵام هەوڵ بەوانە دەدرێت کە دیارە ڕژێ کورسەکانیان زیاترەوە ئەگەری ئەوەی لێ دەکرێت کە فۆست و پێگەی گرنجیان هەبێ کە بەتایبەت پارتی وێچێتی و لەوێت سەرۆک کۆمار لەوێت جێگری دووەمی سەرۆکی پەرلەمان ڕەنگە کۆمەڵێک وەزیریان بکەنێ ئێمە ڕەنگە بەود و کورسی لەوانێ نەگەینە ئاسی وەزیر پێتوەگەر لە حکوومەت بەشدار زیاتر لەوان چاوەڕێ دەکرێت ئێمە دیارە چاومان لەوە هەیە بە قەبارەی خۆمان ئێمەش پشک و بەشمان هەبێ لە هەر ئاستێکدا بێ بەڵام گرنگەوەی ئەوەی من پێم وایە بۆ ئێستا بۆ کورد لە هەمووی پێویستر ئەوەیە کە کار بکرێت لەسەر ئەوە کەمە یەک وەکو یەک تیم لەگەڵ بەغدا داقسە بکەین ئاواستنگ و قورسایی و حرمەت و اعتبارمان زیاتر دەبێت بەڕێستان فەرمووتان کە عادل عەبدولمەهدی دەناسن بەگوێرەی ئەو ناسینەی کە هەیە ناشزانی کە دوایی چۆن دەبێت بەگوێرەی ئەو ناسینەی کە هەیە پێتان وایە شتێک بکرێت کە ئێستەقتاقی کورد هەمووی جێبەجێ بکرێ و بدرێت لە حکوومەتی نوێی عراق ومێدم وایە بەو شێوەیە بێ ومێدم وایە ئەڵبەتە عادل عەبدولمەهدی یەکەم جارە تاوان پێشتر جێگری سەرۆکی کۆمار بووە بەڵام یەکەم جارە کە مابێ وەزارەت توشتیشی پێست بێدراوە پێشتر وەزیری نەوتیش بۆ لا مابێ یەکەم جارە کە دەبێتە سەرۆک وەزیران دەبێت تەماشایکەین ومێدم وایە کە سەرکەوتوو بێ کە بۆ خۆشی باشە و بە تاکید بۆ هەموو عراقەکانیش باشە بۆ هەرێمی کوردستانیش باشە ئەم شێوازە نوێی عادل عەبدولمەهدی کە بە شێوازی ئۆنلاین کە خەڵک سیڤی بنێرێت بۆ پێدانی پۆستەکان ئەمە چۆن دەبینی ئەگەر بتوانێت تێیدا سەرکەوتووی هێماش زیێکی زۆری لەسەر دەکەن ئاگادارە بۆ بەو شێوەیە قسە دەکەن لەبارەوە کە ناتوانێت حکوومەت پێک بێنێت شارێکی هێندەی لەسەر خەریکە شوێنەکەی ئەگەر بەو شێوە بتوانێت حکوومەت پێک بێنێت پێما بێت لە دادگەری و زۆر نزیکتر دەبێت لەسەر بنچینەی پشک و بەشی تایفی و حیزب و شن نەبێ هەر کەسە بە پێی کەپائەت و شایستەی خۆی بەشدار بێ ئەوە لە دادگەریەوە لە زۆر نزیکتر دەبێ و لەوەشەوە کە حکوومەتێکی کارا بێ حکوومەتێک بێ کاراکتەرەکانی بتوانی هەموو خەڵک بن و بتوانن ڕشت و بەرهەمی باشیان بێ ئەوە لەوە نزیکترە بەڵام گرنگەوەی تێدا سەرکەوتوو بێ بڵێ بەڕێز مامۆستا عەلی باپیر ئەمیری کۆمەڵی ئیسلامی لەگەڵمان بووی سوپاس سوپاس بۆ جەنابیشت سوپاس بۆتە یانەکەم سپاس بەڵێ بەڕێزان دەگەڕمەوە لای هاوکارم هەکار لە ستودیۆی ناوەند فەرمەوە کار بەلی سوپاس هەندرین سوپاس بۆ عەلی باپیر ئەمیرە کۆمەڵە ئیسلامی کۆیەکی